ئێستا لە کوردستان دیارە دووتیارانی خۆمان گرنجێکی تایبەت بە بەخێوکردنی ماسی دەن لە ناو حەوزدا بۆ ئەم بەستەش پێویست بەوە دەکاتن کە هەندێک پێداویستی گرنگ بۆیان دەستەبەر بکرێت بۆ ئەوەی کە ئەوانیش بەردەوامن لە کارەکانی خۆیان و هەروەها بە شێوەیەکی زانستیانە و بە شێوەیەکی ڕێکوپێک کارەکانی خۆیان ئەنجام بدەن. یەکێ لەو پێداویستیانە دیارە پەنجە ماسیە وەزارەتی کشتوکاڵ لە ڕێگای چەند هەڵهێنەرێکەوە کە لە سەرتاسەری کوردستان هەیە ئەوە پەنجە ماسی دابین دەکا و دابەش دەکا بەسەر ئەو کەسانی کە حەوزی ماسیان هەیە. پرۆژەی بەخێوکردنی یان بەرهەمهێنانی پەنجە ماسی ئێستا لە هەولێر دەستی بەکارەکانی خۆی کردووە و پەنجە ماسی بەسەر جوتیاراندا دەبەش دەکات. تایبەتی وانەی حەوزیان هەیە. ئەگەر سەرەتا باسی ئەومان بکەی بزانین دەدرێتە چێ ئەو پەنجە ماسیە؟ ئایا ئەوانەی کە مولەتیان هەیە یان ئەوانەی کە بێ مولەتیشن ئێمە ساڵانە هەڵدەستین بە دابەشکردنی پەنجە ماسی بەسەر خاوەند پرۆژەکانی بەخێوکردنی ماسی لە سنووری پارێزگای هەولێر. ئێمە پەنجە ماسی بەسەر خاوەند پرۆژەکانی بەمۆڵەت و بێمۆڵەت دابەش دەکەین. بەڵام بەمۆڵەتەکان ئەولەویەتیان زیاترە لەوەی کەوە ڕۆژانە ئەو ڕۆژی دابەشکردنە پێشی تر دەدرێتە ئەو خاوەند پرۆژانە. بەڵام بێمۆڵەتەکانیش هەروەکو پشتگیریەک بۆ ئەوەی بتوانن لە دوا ڕۆژ مۆڵەت بۆ پرۆژەکانیان دەربهێنن و بەردەوام بن لە بەخێوکردنی پەنجە ماسی ئێمە پەنجە ماسیان دەدەینێ. چێ بڕیاری ئەوەی داتن کە پێویستیان چەندە بۆ پەنجە ماسی؟ ئەو خاوەند پرۆژانە لە سنووری بەڕێوەبەرایەتی کشتوکاڵیەکانی خۆیان کەشفیان بۆ دەکرێ. دواتر کەشفەکە دێ بۆ لای ئێمە. ئێمە وەکو ستاندەر بۆ هەر دۆنمێک 1250 ماسیمان بۆ داناون. ئەوان سەرەتا لە سنووری بەڕێوەبەرایەتی کشتوکاڵیەکەی خۆیان کەشفەکەیان بۆ دەکەن. ئایا ڕووبەری حەوزەکانیان چەندە؟ دواتر ئێمە بە جوێرەی ڕووبەر پەنجە ماسیان بەسەر دابەش دەکەین کە ڕووبەری یەک دۆنم 1250 ماسیان بەسەر دابەش دەکەین. نرخی ئەو ماسیە بە چەندە؟ نرخی ئەو ماسیە 25 دینارە یەک دانە ماسی. یەک دانە ماسی بەڵام. ئەو پرۆژەیە ساڵانە توانای بەرهەمهێنانی چەند پەنجە ماسی هەیە؟ پرۆژەی بەرهەمهێنانی پەنجە ماسی هەولێر ساڵانە بەرهەمەکەی دەگۆڕێت. ساڵ هەیە لە 150 هەزارەوە دەست پێ دەکات تاوەکو 450 هەزار. ئەمەش دەگەڕێتەوە بۆ چەند هۆکارێک. هۆکاری حەوزەکان هەیە، هۆکاری ئاووهەوا هەیە، هۆکاری دایکانە هەیە، هۆکاری زووی یانی ئاووهەوای پلەی گەرمی ئاو، ئەوانە هەمووی تەثیر دەکات لە بەرهەمهێنانی پەنجە ماسی. وهەروەها ئێمە هەندێک کێشەی وەکو مار و بۆقمان هەیە کەوا ئەوە ساڵانە لە حەوزەکان ژمارەیەکی زۆر ماسیەکان دەخوات. ئەوەش کۆنتۆلەکەی تۆزێک زەحمەتە، بەڵام ئێمە بە هەموو کارمەندەکانی خۆمان ڕۆژانە هەڵدەستین بە لابردنی مار و بۆقەوە هەڵدەستن بە خواردنی ماسی. ئەو ساڵ لەگەر ئەو قەیرانداریی کە هەیە لەوانەیە کاریگەری کرد بیتە سەر ئیشوکارەکانتان، بەرهەمتان نزیکەی چەندە؟ تا چەندە خەملێن بەرهەمتان؟ ئێمە بە پێچەوانەی ساڵانی ڕابردوو ئەم ساڵ لە هەموو ساڵانێک بە زۆش و خۆشتر کارمەندانمان شەو و ڕۆژ شەو نخونیان کرد لەگەڵ ئەو بارودۆخی کە بەسەر کوردستانمان داهاتوە. ئێمە شوتمان وەکو پێشمەرگەیەک ئەگەر نەشتوانین لە سەنگەرەکان خەبات بکەین، خەباتەکەی ئێمە لە فەرمانگەکەی خۆمانە. ئەو ساڵ بە هەموو شێوەیەک شەو و ڕۆژ کارمەندەکانمان لە هەڵهێنەر بووینە. ئێستا ئەمڕۆ کاتی دابەشکردنی پەنجە ماسی لە دوێنێ ئێوارەوە کارمەندانی پرۆژەی پەنجە ماسی لێرە بووینە. تۆڵیان لە حەوزەکانداوە ماسیەکانیان هێناوە بۆ ناو هەڵهێنەر. دواتر لە سەعات 7:30 بەیانی ئێمە ئامادەکاریمان کردووە بۆ ئەوەی 8:30 بەیانی کەس خاوەند پرۆژەکان هاتن ئێمە ماسیەکانیان بدەینێ و زۆر خۆشحاڵیش دەبین کە خزمەتێکی شاری خۆمان بکەین. ئەوانی سەردانتان دەکەن چەند ڕازینە؟ چەند بە پەرۆشەوە دێن کاتێک کە ئاگادار دەکرێنەوە؟ بەخوای هەر هەموویان بەڕاستی ڕازینە لە دابەشکردنی پەنجە ماسی، چونکە هیچ سەرچاوەیەکی تر لە هەرێمی کوردستان نییە کە ئەوان بتوانن پەنجە ماسی لێوە بەدەست بێنن. ئەوە تەنها پرۆژەی بەرهەمهێنانی پەنجە ماسیە لە هەولێر. هەندێک لە خاوەند پرۆژەکان پشت دەبەستن بەو ماسیانەی کەوا لە خواروی عێراقەوە دەهێنن، بەڵام ئەویش هەندێک جار بەهۆی بوونی نەخۆشی زۆر لەو ماسیانەوە سوودی لێ نابێنن. زیاتر پشت دەبەستن بە پرۆژەی بەرهەمهێنانی پەنجە ماسی هەولێر. چەند ساڵە ماسی بەخێو دەکەی و چەند حەوزت هەیە ڕووبەرەکەی چەندە؟ بەڵێ پێشەچی بە خێراتین کە ناڵەکەتان دەکەم. وەڵای ئێمە تەقریبەنەوە 5-6 ساڵە پرۆژەی حەوزی ماسیمان هەیە، بەڵام ئێمە تەقریبەن ئەوەی کە ئینجازەمان هێت ئینجازەی دوو دۆنم و نیو سێ دۆنم ئەو شتانە دەن، زیاتر نادەن. فەرموو ئێستا کەی کاتی بەچکە ماسی دەمان دەنێ؟ ئێستا ئێمە وار لەم کاتێدا بەچکە ماسیمان پێگەشتۆ دەیفرۆشین، ئەو تازە بەچکە ماسیم دەداتێ. ئێستا ئێمە تەنی ئالەفی دەکڕین
با 800 و 600 هزار نازم 800 و 800 هزار شتی چوا زب جوری علفه که گور روا هی با 5 ورقی هی با 6 ورقی دیکرین گنم هر زانه جو هر زانه گنم شام هر زانه هیچی هر لبازار لیه ناکرن کسی دعوی اشتان دکه هیچی نیه توانه بخیر کنی چند ماسی دیه والله انجا اگر حکمت هاوکاری من بکه استعیم بخو من تقریبا او ماسه که دام ناو هر حکمت هیچ هاوکاریشی نکردی عمدا بس که ماسه نبکه دارنتی 8000 بس که 8000 ماسی من هیا اگر هاوکاری بکه والله توانه 30000 ماسی شمه بخیوی کم توانه چلی شمه جی هیا لیره 5 ماسی بچین دفروشتی لچوه لیره که وری دگرم بچن هزاری به 25000 هزار ماسی به 25000 دماندنه استا او 5 ماسی که وری دگرم اما زن که شو هایی که زور گرمه منجی هشتا او چون معامله دگرده کن و چون وحالی کن که نفوتی والله او حسب کاربایه دبو ایشی حوزه ماسی با کاربا اگر کاربا هبه هیچ گرفت یک دبو دروز نه براستی بلهم کاربا نه بسالم روزانه من که خلچی دشت کویم لم روزانه کاربا برا چندین مال هه ده زانم یو هه 500 ماسی 700 ماسی مردو هه 200 ماسی مردو لقباری گور لقباری گور بل 2 کیلو یا کیلو نیو یعنی ولی اتو کپی بغا بفروشه مردو اکسیجن کرا کاربا برا که اکسیجن کرا استا بلن کیلو ماسی به 5000 6000 کوا هر زام بودنه پیشتر به تقریبا به 10000 او ناوی بو استا بردیس له بازار د فروشه له بس یزال به مردو استا بس که ماسی ورګم استا ایو چه آماده کاری اکتان کردی با حوزه کن با که او بس که ماسی بگو از نو حوزه کن ایما استا که بلین هاتون با ایرا تدابیر من لگه خوما هینا و بفرو تانچی اشت من هینا و لیر که ماسی کمان دن دیکن اینا یو دچین و لیو حوز من با آماده کردو چی تن با کرو خامن تن کردو اوی نوی ها چی اوکی نوی بلا حوزه که یکسر بلین پیر جوی که بی با ایرا او حوزه که تایبت با بس که ماسی دبی اوی نوی بخیستری و کچون و یکسر او ماسی دخین نوی حتا تقریبا تا 3 روز 4 روزان خوارنی ندینه با او ماسی تا دیتا سر خو نه بی راست خود تو بی به او یکس خواهد نیم دی دوائی دم ری لبا اوی لره زور هلاک ده بی پیک داد ری دوائی اوی ورده ورده خواهد نیم ده نیو اکزینی شده نیم بابلا نیم نفوری که لنا حوزکان پیدا که حد کاتی که خواهد نیم ده بی اوی بو پیکی بو اوی اکزین درست که هر اون ده روبری چند حوزه تیه و حوزه که لتشوی نیم که روبری یک دونم حوزه میه حوزه کشم لا دوگرد کنه سیم سال بخیو کم لا برنامه مدا ان شاء الله بخير توسعي بيد كم چون کله بر وي د بینم خلق استجابه هي له ماسي و ماسي د توان بلم سامان اس يزور چاكه لا فلعت کي ساتره استال حوسه کد ماسي هي بلا استا ماسي ميا لا تقبارك ولا تششك والله استا لكفي گورتره استا نرخي ماسي كه هروها قباري ماسي كه چشي ماسي كه چن گونزا والله نرخي ماسي كه نرخي شي حتى بري گونزاوا يعني اشتكر رمزيك حكمه دورقدي حقاً اسام ره ماسکاش ولای گنزاو بس بروکش کش دیویست اتو لو ماوی 2 سال رابر دو که ماسید بخیو کردوا تنها لیره 5 ماسید ور گرتوا یعنی لدره 5 ماسید کریا والای امن استا او سار لیره نا نمبر دیا نا پیشتر لچین دیر 5 ماسید بر پار لیرم برد پیرارج لیرم برد بس وکو پیم گوتی سال یکم فشل یعنی فشلم کرد استا جناب دوک آماده پیکر دیاره لحاظ کرد ماسیه. هندی لپچی ماسیه گوره بوا. او ماسیه انتی کرد که یعنیش او ماسیه که دیبی لشونشی زیاده. نه دبی او ماسیه نه حوزه چی تایبتی خویه بی و خواردنی تایبتی تو که خواردنیش مراحلیه. او تو ماوزه تا گذاری. اگر نه ماسیت کدی آن خواه نکری دبی حوزه چی خاص خوی تخصص کرای بوی. بتنه بخیو کری اگر نکری لگه گوره کانو که. استا لکردستان به تعبتی لپارزگاه هولی بازاری ماسی چونه؟ والا هی بازاری ماسی چونه خلق فیر بوا خلق خوشار بیتوا اونده استا اوی امن بزانم خلق ماسی دخوا گوشتی آجلی نخوا یارا اوانی که ماسی بخویده کنو شهر زیان هیا هنده گلیان لکاتی داوش کردنه که هیا که کاتی که دعا کوتوا و منجی هشت لوانی هنده کاتی که دعا کوتوا وان پیان باشه لمانی چاره و او کاره بکریتن لپازه چاره و بیتن او کارگری دست بر هم هنن هیا؟ با خوی زاوزه ماسی لبستویه چی سه و دست پیدا کرد. یعنی او کاته که اما دست با د پروسی د زور کردنی دست کرد که لناو حال هنری خومن. حتی کاتی دا باش کردن بلای کم سه مانجی دوید. اما
کاتک بخوی یعنی زاوزی ماسیه کده که ویت او کاتو یعنی هیچ هنگاوی چی اما تدانی که و تاخیری بکنی لسر بکوی تا مانجی حوتو هشت اما که پروسی زور کردنی دست کرد لوانه مانجی شش تاو ده بی اما دو مکسیمان خلی که بین تاوکو ماسی لناو مفقص با زور کردنی دست کرد تکاثری پی بکن او کاتش دو مانجیش للای اما امنت و لناو حوزکانی خوال تا آلی چی دادین بو اوی بگاتا یعنی سایزی دا باش کردن گریش کشه دیرن جمعری که هزار ماسی هجمار دکری لوانه زور راست درست نبی جمعری ماسی تاوکو استا اما کمترین خوان پروژه کن اگر گلیان کرده به لجمعری پنزه ماسی اما ستاندرد اکمان هیا که یکم زار ماسیکان در جمیرین پنزه ماسیکان دواتر پیویس نکد چکا ماسیکان همویان لیک حزم دان اگر لیک حزم دان نبن گوده و گسکیان هبی راست داده به همو زاره ماسیکان بجمیری و هزار بلا هم تو که ماسیکانت همو یک حزم بو یک زار کجمارده زاره که تر لنفسی اشتکی بکیه و جماره که خوی در اسیتو و هر وحا اگر بیتو ایما بروی چشانی شو بی کن هر اویش اوکاتیش لوانه توزک اختلاف لجماره که دا هبیتن لبر اوی هم او کاتش ماسی کن همو وزن کنیا و کوی کنیا و تا بالام با کوی گشتی یعنی اما اگر بزیاد وده دینه خوان پروژه نک بکم و اگر بتو خوان پروژه لکاتی مثلا ماسی چی گودا لگا اوشتی رویشتی او لوانه دم ماسی کم کردی تو او جمعه چی زور کم خوان پروژه گلیان کردی تو کوی است یعنی زوری رازی بود دلی بزیاد وادم کردی او ماسی این دیر دبج دکریتن زوری کی لات زوری که اما زوری کاربی آسایی بخیو دکن لکاربی آساییش دو زوری هیا استرینی اسینی و استرینی هنگاری زیاتر خوان پروژه کن او سال داوان لکردین که اما هستین بزور کردنی ماسی هنگاری لبروی زیاتر لسیش خانه کن و لناو خلچی هولیر ماسی هنگاری زورتر خوشتر و یعنی بناو بانکتر اوان زیاتر لوف فروش نوش یان سودی لده بینن اما او سال زیاتر هست من کد ماسی هنگاری زوری هنگاری که برهم بینین بلام لگل اوجدانه من توانی همو دایکانه کان من هنگاری بی زور سینیه کشی تیده بلام لسالی ده هاتو هیوا دارین همو پنزه ماسیه کان من بکنه هنگاری استاو پنزه ماسیه دراز دیاران یعن خوان حوزه کان رین مایید با اوی که معمله چون لگه بکن و کاتی بردیان با حوزه کان یعن چون حوزه کان آماده بکن و آوکی شویه بیتن و پلی گرمی آوکی و رادیو اکسجین و کی آلیش بدنی بله سره تا که خوان پروژکان ماسیکان لای ایمه دبن لبدا و او هوای استا زور گرم روزانه پیوستا پلی گرما دا بزنن پلی گرمای او دا بزنن اویش به بکار هنانی سهول یا خود بفر او کاتا ماسی کمتر اکسیژن به کار دینه تو حرکه و زولی کمتر دبیت لناو او شتای کوا دی گوازی و بو شویش نامل تا دغه ته حوزی بخیو کردن کاته کګیش ته حوزی بخیو کردن پروژکان خویان او کاتا زور به همنی و زور به ولیایی ماسیکان پلی گرمای یکسان دکن لگل پلی گرمای حوزکان خویان اما اوشتان من همو پیوتونه او رن مایان من داونته او کاتی ماسیکان یعنی لناو حوزکان خویان که در رن مای آلیکدان من داونته مثلا بون مونه تا ماوی مانگ یک یا مانگو نیوک آلی که چی تایبتی وردی دادنه دوای مانگو نیوک او آلی که دادنه که والا شیوی پلیت پیدا و تریت پلیت بسایزی دوم لیمونی او کاتا لپاش چوار پنز مانگ اتوانن پلیتی 5 ملیمی شی بودنه لسوال مکتا 5 مانک پلیتی 5 ملیمی با نسبت کوالیتی او زوری خوان پروژکان بیری پشده بستن به بیری ارتوازی اویشی زور برده دنو سر حوزکان یانو اویشی زوریش لبر حوزکان یان دروا اگر بیتو اما لشوینشی تری عراق بین او اوا با فیرودانه بلان بو امل بروی ام خوان پروژه بیره که تنها خاص تایبته با پروژه که خوی او که بسر حوزه که خوی دابر داداته و علفه چی زوری داداته لوانه علفه که یا آلی که زوریش بخسار برو و ماسیکانش استفاده لینه که بلان بروی خوره او که اوانده زوره با سر حوزه که او هست پینا که که آلی که زور بفیرو درواتن لناو حوزه که استابونمون ام حوزه کانی پروژه خومان لورزی پلی گرمای زور برز آلی چی نادینه لڅل بسره والی چې نه دینه لده بخواله ول زستان علی چې نه دینه چې ماسی او کاته علی کنا خواتو اکټیویټی نه مینه لزول د وسد ست توري سربونه بل هم خوان پروژه کان امشتلوانه لروزان استیو نه زانن هر علی د دنه ماسی او او که شان لوانه کوالټی کی باشه بل هم ماسی که سودی لنه بینت بو یل روی کوالټی او ان ناتوانن مثلا
امری تایبەت بە کاربێنن بەهۆی پلەی گەرما و پی ئێچ و هەندێک موادی غازی ژەهراوی هەیە لەناو ئەوکاویش بە امری تایبەتی خۆی دەپیوولێت خاوەن پرۆژەکان ئەو ڕۆشنبیریە و یاخود ئەو ئەمێرانەیان دەست ناکەوێت لێرانە بەکاری بێن. دیارە هۆشیاری تەندروستی گەیشتە ڕادەیەکی باش، ئێستا گۆشتی ماسی بە شێوەیەکی زۆر فراوان دەخورێ، بۆیە بەبەردەوامی پێویست بەوە دەکاتن کە ئێمە حەوزی ماسیمان هەوێ، هەروەها پەنجەی ماسی گونجاو لە کەشوهەوای کوردستان ئێمە بەرهەم بێن و دابەشی بکەین بەسەر خاوەن حەوزەکان بۆ ئەوەی کە ئەوانیش پەروەردەی بکەن و بیگەنە ئەو کێشەی کە پێویستە بۆ بازاڕەکانی خۆمان. هاوکاری و هەماهەنگی لە نێوان وەزارەتی کشتوکاڵ و خاوەن حەوزەکان دیارە هۆکاری سەرەکیە بۆ ئەوەی کە ئێمە دوا ڕۆژ بڕێکی باش ماسیمان هەبی یان گۆشتی ماسیمان هەبیتن و پێداویستی بازاڕەکانی خۆمانی پێدابین بکەین. تا دیدار و تاڵقەی داهاتوو بەخواتان دەستپێرین، خواتان لەگەڵ.